من لە 93ەوە سەرقاڵی کاری مۆسیقیم هەتاوەکو ئێستا. ئێمە لە ئاوارەیە فێری مۆسیقا بووین. ئێمەی کورد هەموو جارێ لە معانات و لە کێشەکانمانە شتێک لە دایکە بێ. من مۆسیقا لە ئێران حەزم لێ بوو هەر، بەڵام لە ئێران فێر بووم. ئەو هەلم لە ئێران بۆ ڕەخسا بتوان فێری ئامێری مۆسیقی بووم، هەم دەف هەم سەنتور. یەکەم چالاکیم لەگەڵ گروپی سونەتی نەوایا بوو. ئەمە تا 2000 لە ئێران بووین، تا 2000 لەگەڵ کۆمەڵی گروپە ئیشم کردووە، لەگەڵ هەندێک کەسایەتیا کاری مۆسیقیم کردووە. لە کوردستانیش لەگەڵ زۆربەی ڕێکخراوەکانە ئیشم کردووە، لەگەڵ زۆربەی گروپەکانە لە فیستیڤاڵەکانە بەشداریم کردووە، گروپمان هەبووە، خۆمان گروپمان دامەزراندەوە. لە 2003 گروپی مۆسیقای هەڵەبجەمان دامەزراندووە. خۆشبەختانە بەندە یەکێک بووم لە دەستەی دامەزرێنەری ئەو گروپە لە ئەڵمانیا، لە سویسرا، لە فەڕەنسا. سەفەری دەورەوەی وڵاتمان هەبوو، لە فیستیڤاڵەکانە بەشداریمان هەبووە. لە هەموو 16/3 لە یادی کیمیابارانکردنی هەڵەبجەیە حزوورمان هەبووە، بە ئیشی تازە، بە ئاوازی تازە، بە کاری جوان. لە بەرنامە ڕاستەوخەکانی کەناڵە جیاوازەکانی کوردستانە بەشداریمان هەبوو، بەرنامەی تایبەتمان هەبووە. لە فیستیڤاڵەکانی گوڵە هەنار و فیستیڤاڵی لاوان و فیستیڤاڵی ڕێبەندان بۆ شعر و ئاوازی کوردی، لە فیستیڤاڵە جیاوازەکانە، لە فیستیڤاڵی نێودەوڵەتی هەولێرە وەکو گروپی مۆسیقا بەشداریمان کردووە. بە سەری بەرزەوە ئێڵێم ئەوەی لەم شارە فێری ڕیتم بوو بێ تەلەبەی من بووە. بەدەر لە ئامێرەکانی ئامێری سەنتور چەندین تەلەبەم هەبووە و چەندین تەلەبەم فێری کاری هونەری بۆ ئێستا بۆ خۆیان هونەرمەندێکی تەواو عەیارن، لە کەناڵەکانە ئیشیان هەیە، ڤیدیۆ کلیپیان هەیە، کاری تازە و نوێیان هەیە. کۆمەڵێ تەلەبەم هەر لە ڕێی دەرس خوێندن و فێربوونی ئامێرەکانی سەنتور و دەفەوە وایان لاتەوە، لە شەشەوە لایان داوەتە چوونەتە کۆلێژی هونەرە جوانەکان یان لە سێوە چوونەتە پەیمانگای هونەرە جوانەکان، ئێستا مامۆستای هونەرن بۆ خۆیان. بە ڕەحمەت بێ عەباسی کەمەندی بەر لەوەی وەفات بکا، کۆچی دوایی کە هاتە هەڵەبجە سەردانی کردین وەکو سەنتەری چالاکی گەنجان، لەگەڵمانادانیش بەتەما بووین بەیەکەوە ئیش بکەین، بەڵام بەداخەوە ئەو مەرگ مۆڵەتی نەیە. لەگەڵ شەهێن تاڵەبانیا کۆنسێرتمان هەبووە، لەگەڵ کاک عادل هەورامیا ئیشمان هەبووە، زۆرن ئەو هونەرمەندانی کە ئیشمان لەگەڵا کرد. ڕاستەکەی من ئیستیعابم بوو بۆ وانە وتنەوەکە، بەڵام توانام نەبوو شوێنە بە کرێ بگرم، هەم کرێکەی بم، یعنی بۆستم لەسەر ئەوەی کە داهاتی تەلەبە چەندێکە، من چەندێکم لەو داهاتی تەلەبەیە دەسەکەوەوە، چەندێ سوودمەند دەبم لەوە، اینجا ئەو کرێ لێ بەم و کرێ کارەبا و کرێ ئاو و ئەم شتانە. بە باشم زانی ئەم ژێرزەمینەی خۆم تەرتیب بکەم لە سەردەمی کۆرۆناکەیە، لانی کەم هەم ئەرکە هونەریەکەم ئەگەیەنم، یعنی ئەو پەیامە هونەریە کە هەمە ئیگەیەنم. کۆمەڵی فێرخوازی بەڕێز ڕەنگە ئەمڕۆ پێویستیان بە دەست و پەنجەی من بێ، بە هزر و بیرکردنەوەی من بێ، یەنە ئێرە. ئەمە هەڵبەت من تەنیا دەرگاکەی لای منە، وەگەرنا ئەمە فێرگەی خۆیانە کردومەتەوە بۆیان. من ئومێدەکەم ڕۆژێ لە ڕۆژان هونەر وای لێ بێت یعنی لە هەموو ماڵێکا هەبێت. بۆ فێربوونیش بەپێی کەسایەتی کەوتووە، هەنێک کەس هەیە بە سێ مانگ، کەنێک بە 9 مانگ، کەمێک بە ساڵێک. من وەکو خۆم ئێستا بە 3 ساڵ وا تەواوم کردووە، بەڵام وەکو فێربوون ئەتوانی هەر لە سەرەتاوە فێری ئامێری دەف ببی و خۆت بتوانی تەکنیک و تەمرینی زیاتر فێر بم. زۆر حەزم لە ئامێری دەف بوو لەوەی کە بڕۆم سەنتور بخوێنم یان کەمان یان هەر شتێکی تر. بتوانی لە یەک شتا یعنی تەواو هەمووی فێر بی، وەک لە چەند شتێکا بەشدار بیت و لە هەموویان یعنی نەتوانی سەرکەوتوو بی، بۆیە من هەر ئەمەوێ لە دەف بەردەوام بم. نزیکەی 3 مانگە فێرخوازم لێرە، هاتووم بۆ ئێرە و ئێستا من یعنی لە دەورەی یەکەمە، واتە سەرەتاییەکانم، یعنی هێشتا نەچوومەتە بابەتە قورسەکانی دەف. و ڕفقەکانم لە دەف بوون زۆر زۆر حەزم لە دەف بوو ئینجا ئیتر وتم بە ڕفقەکانم لە کوێ هەیە و شوێنە ئێرەیان پێ ناساندم. سەرەتا قورسە یانی تا فێر ئەبیت و تا ئەوەی کە فێری دەف گرتن ئەبی سەرەتایەکی قورسە بەڵام دوایی خۆش ئەبێ یانی بەڕاستی. ئامانجم ئەوەیە کە فێری دەف بم بتوانم شوێنێکی زۆر گەورەتر لێرە بکەمەوە شوێنێک کە دیار بێ بەڕاستی ئەو کەسانەی کە خولیای دەفیان هەیە بۆ نمونە حەزیان لە دەفە بەڵام بەهۆی هەنێ هۆکارەوە ناتوانن وەرن بۆ ئێرە هەوڵ بدەم بتوانن یانی وەرن و لەگەڵمان فێری دەف ببن.